کانیا دیدارکچ جێدەرێ دەرد و خەمایە ئاگرێک دژوارەکەچ گەوهەرێک پاک و بەهایە کانیا دیدارەکەچ سۆرگوڵا باغێ ئەڤینێ ئاڤەزێما ژین و ڤینێ مەلهەما دەرد و برینێ خوێنخوەر و خەمخوارەکەچ هورمزێ خێرخواز و پاکە ژێدەرێ دیدارە داکە جانە ئەو چەندان ji خاکە ڕۆنی و جاندارەکەچ داوەرێ شادی و ژینە خەم جivîn و خەم رەڤینە هێزێکی خورت و بتینە ڕۆژە هەم ئێڤارەکەچ ئاگرە ڕۆناک و تاڤە دلبەرێک پڕبەند و داڤە سوهتیە جەرگ و هناڤە مێرکوژ و قاجارەکەچ شاهیە ڕۆژا جivînê ئاگر و پێتا ئەڤینێ رندیە زین و شیرینێ ڕۆنیە شەڤتارەکەچ کارەڤا نیڤێ شەڤایە مەلهەما دەردێ دڵایە لێ ji min we dilrevaye hoste û hişyarەکەچ ساغی و کوشتن بوێنە ماین و هشتن بوێنە زاری و سوهتن بوێنە دێوە هەم دلدارەکەچ شۆخ و شەنگێ بەژنە سەر وێ ئەس جەگەر خوێن بووم لەسەر وێ من سەری دانی لەبەر وێ دەردەکی بێچارەکەچ